دم باش بینرین کانال سما تی وی امنها ل کۆمەلگەها بابیرێ تایبەت لمالا مجاور شیخ مشورن مجاورن شیخ بابکن ل وی کۆمەلگەها مالا مجاوری بریا چەند ڕۆژەکە بوو کوڕابوون ب نووژەنکرنە وی مەزارگەی پشتی هینگی پرەیوەرزمەکەی ئامادە بوونە بابگاوان و هەموو کەسایەتیین کۆمەلگەها نیشانێن وێ هاتنە ڤەگواستن بۆ وێ ژۆرێ وەکو دیار نەهادا بینەرین هێژا دگەلمە و وێ راپۆرتێدا بمینن خلق بابیرێ حمو هاتنە لێرە مە نیشانێت خۆم نووژەنکرن و ئەڤە نیشانێت قەدیمن قەدیم دەڤە بەری کابنت چی وەختی داڤە هاتینە هەر زەرزەمانە شێخ بابك و هاتاڤێ زەعاتێ ئەڤ نیشان نیشانێت وینە بێژە ئەنەهۆ مە نووژەنکرن مە غورفەکەتی بۆ ڕاچێکر و مە تەرتیبەکەن و مە دانەبەری زادەك مە چێکر مە سەر برت بخێرا خودانی مە کوشتن و بخێرا شێخ بابك و خەلکێ بابیرێ هاتنە لێرە خودی خێرا هەموو ئیزدیە قەبول بکات و یا بابیرێ و یا ئیزدیە شەرقی شامێ و خودی بکەتە خێری ئیزدیە هەمووێ و وێ نەخۆشیێ سەر ئیزدیە هەمووێ ڕاکات و سەر کوردستانیش ڕاکات کا ئەمش نافدە حیش بین و کا سەری مەشی بلند بت نافی کورد و کوردستانە مە چەندە ئەو بت ئەمش نافدە حیش بین و خودی تاوسمەلن کەتە فکا خێری ئیزدیە هەموو خوا شنگارەمە یا خۆ ڕاگرێ خودی مەیرۆ ئەف جیە چێکر بژین جێدی جێکی قەدیم بۆ بژین مەیرۆ نووژەنکرن مە جێکی نووشێکر و مە نیشانی نان ڕێوەرزم لەگەڵ ئۆلدارێت مە بابگاوان بوو و ڕی سپیەت گوندی بوون و کەسایەتیەت گوندی بوون مەینان ئێرە پازدەی چارە 2021 گەلە گوندی هاتن و خودی خێرا هەموو کە قەبول کرد ئێ بەرەک دانای و ئێ دەری چێگیری و ئێ زەقف چێگیری و خودی خێران قەبول کرد ئێ بدەستی خۆ هەموو ئەم دوعاجینە لەبەروی مزاری خودی و تاوسی مەلەک و گەلی لالشێ و شێخ بابك وێ وەکی گوتی وێ ئێشا کرۆنێ سەر دنیایە تەمامەتی ڕاکرد و ملەت ئیزدی هەمووێ